خۆشویستان دەپرسین ڕوەک خۆران کێن هۆکاری ئەوەی چییە کە تاکێک دەبێتە ڕوەک خۆر دەبێت سوودەکانی ڕوەک خۆری دوورکەوتنەوە لە خواردنی گۆشت چی بێت و هەموو بابەتێک پەیوەست بم بابەتە لەگەڵ ناسر عمر وەرگێڕی شارەزا لە بواری لەشساغی تەندروستی کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمانە گفتوگۆ دەکەم کاک ناسر بەخێراتی سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادەی کاک ناسر با یەکەم جا بڵێن ڕۆکخۆران کێن لە چی خواردنێک دوور دەکەونەوە تەنها لە گۆشتەکە دوور دەکەونەوە یاخود لە هەموو بەرهەمە ئاژەڵەکان بڵێن ڕۆکخۆران ئەو کەسانن کە لە هەموو خواردنە ئاژەڵیەکان دوور دەکەونەوە لە هەموو بەرهەمانەی کە لە شتاژەڵەکان دروست دەکرێت دوور دەکەونەوە هەموو پێویستیەکانی خۆیان لە ڕووەکان و میوەکان و دانەوێڵەکان و ناوکەکان بەدەست دێنن. بەڵام یەکشی دیکەیە کە پێوتە ڕووەخۆر یا vegetarian یا vegan ئەمڕۆ ڕۆژی بەقەرە ڕۆژی جیهانی vegan ە vegan ەکان جیاوازیان هەیە لەگەڵ vegetarian یا ڕووەخۆر ئاسایەکان چونکە لە vegetarian ەکان ئێمە بینین vegetarian egg یا بڵێن هێلکە هەندێکیانەیە لە ڕووەخۆرەکان هێلکەژە خۆن هەندێکیانەیە شیر ئەخۆن هەندێکیانەیە شیر و هێلکە دەخۆنێنی تێکەڵێک لەمانە هەیە، بەڵام vegan ەکان کە ئیتر ئەتوانم بڵێم زیندەخۆرەکان یا میوەخۆرەکان دەچنە بابی vegan ەکانەوە هیچ یەک لە بەرهەم ئاژەڵەکان ناخۆن و تەنانەت هەندێکیان تا و ئاستاڕۆن کە لەبەرکردنی ئەو شتانە ئەو شتانە لەبەر ناکەن کە لە جنسی ئاژەڵ دروست بوو یا پێڵاو لەبەر لە پێ ناکەن کە لە چەرم دروست بوو بێت یعنی حاڵەتێک لە هین دروست بوو توان بڵێم وەکو شێوە ئاینێکی لێ هاتوو لە هەندێک شوێندا بۆیە ئەمڕۆ کە ڕۆژی جیهانی vegan ە ئەتوانین بڵێین vegan ەکان ئەو کەسانن کە بە هیچ شێوەیەک بەرهەمە ئاژەڵیەکان بەکار ناهێنن. باشە بەکاری ناهێنن کاک ناسر تۆ ئاماژەت بەوە کرد هەنێکیان تەنانەت جلەکانیشیان نابێت لە بابەتێکی ئاژەڵیەوە دروست کرابێ ئەمە دەچێتە قاڵبێکی مرۆڤانەوە یاخود ئێمە بیستومانە و کەسانی کە ڕوەکخۆرن زۆرجا بۆ تەندروستیان پەنا دەبەنە بۆ ڕوەک. ئەگەر لە ئەسڵی پرسی خودی فەلسەفەی vegan یا ڕووەکخۆری بەر لە هەموو شتێک دەبێ بگەڕێتەوە بۆ تەندروستی مرۆڤ چۆن لە بیرمان نەچێت خۆ مرۆڤ ئەگەر خۆی خۆش نەوێ ناتوانێت ئەوانەی دەرەوەی خۆی خۆش بێت کەواتە یەکەم جار کە دەست پێکرێ مرۆڤ بۆ تەندروستی جەستە و دەروونی خۆی ئەمە بەکاردەهێنێ لە ئەنجامی ئەم پرۆسەیەدا چونکە هەندێک گۆڕانکاری لە جەستە و دەروونیەوەدا دروست دەبێت توان بڵێم هەندێک خۆشەویستی زیاتر بۆ دەوروبەری دروست دەبێت لەم پرۆسەدایە کە ئەوانەی سەرەتا دەستیان کردووە بە میوەخۆری یا ڕووەخۆری وردە وردە لە دەروونیان ناو گۆڕانکاریە دروست بێت کە خۆشەویستیان بۆ دەوروبەرەکانیشیان بڵاو بکەنەوە کە یەکێک لەوانە دەکرێت بڵێن ئاژەڵەکانن ڕەنگە ئێستێ زۆربەی ئێمەمانان کە لە وڵاتانی دیکە لای خۆمان کە ڕوو دەکەینە ڕووەخۆری ئەوەی کە ئەوان لەسەر ئاژەڵ دۆستی دەیڵێن وەکو نەزەریە وەرمانگرتووە و تیۆر وەرمانگرتووە. بۆ؟ چونگە بە پرۆسەکەدا تێنەپەڕیوین. هەموو ئەم شتانەی کە مە دەیبینین کە لە شوێنان کە ناوێکی دەچێتە سەر لە ئەنجامی پرۆسەیەکەوە دێت و ئەم بە دەڵێ تیۆری و نەزەری بیرۆکانی لێ دەردەچێت. دواجار خەڵکانی کە شوێنی دەکەون خودی پرۆسەکەیان نەبڕیوە تا بۆ خۆیان بگەنە ئەو شوێنە. بەڵام هەر جێگەی خۆشحاڵییە گە برای بێت لەو پێناوەشدا بیکەن وردەوە دەتوانن ئەو شتانە بەدەست بێنن کە خۆشەویستیان بۆ ئاژەڵەکان لە ناخەوە بێت. من زۆر جار بەلامەوە سەیرە لە وڵاتێکا کە ڕێز بۆ مرۆڤ داناندرێت چۆنە ئەکرێ بڵێ من ئاژەڵم خۆش دەوێت بۆیە ئەوان ناخۆم. ئەی مرۆڤ چی نابێ مرۆڤت خۆش بێ کە نەیکوژی کە بێ حورمەتی پێ نەکەی کەواتە سەرەتا ئەبێ لە خۆشەویستی خۆمانی مرۆڤ بۆ بێ کە ڕوو دەکەینە سیستمێک لە سیستمەکانی خۆراک بێ لە ساغی بەرچی بێ دواجار لە ئەنجامی ئەم پرۆسەی خۆ خۆشویستنایە کە تیشک و ڕەنگدانەوەکەی دەبێ بۆ دەرەوە. تۆزە پێش ئێستا وتم میوە خۆری و ڕوەک خۆری جیاوازیەک هەیە لە نێوان ئەم دوانەدا؟ کاڵێن ڕوەک خۆری یا بڵێن زیندە خۆری یا کاڵ ڕوەک خۆری لەوان هەندی ئاست هەیە لە ئاستی دابەشکردنی سیستەمە خۆراکیەکاندا ئێمە ڕێکخۆریمان هەیە ڕوەک خۆریمان هەیە کاڵ ڕوەخۆری یا زیندە خۆریمان هەیە میوە خۆریمان هەیە میوە خۆری دوا level ی ئەو سیستمەیە لە میوە خۆری لە میوە خۆریدا تەنها ئەو بەرهەمانە بەکاردێت کە پێوترێ میوە میوەی داریەکان میوە ئەرزیەکان کاکڵەکان کە بە میوەی چەور حسێبنەوانە بەکاردێن کەمتر ڕوو ئەکەنە دانەوێڵە یا ئەو سەوزە هەرە عەرزیەکان وەکو کەوەر و کەرۆز و ئەمانە چونگە ئەوان پێیان وایە ئەو سەوزانەی کە زۆر لە ئەرزەوە نزیکن وانە پێکهاتەیەکی کانزایی ئیزگا زۆریانەوە لە لە خودی پێکاتی خۆیاندا ژەهرێکی ئۆرگانیک هەیە بۆ خۆیان ئەو ڕووەکانە بە ڕووەکی دەرمانی حسێب دەکرێت بەو کاتانێک کە یەکێک تۆزە ناساز دەبێت یا هاوسەنگی لەشی تێک دەچێت دەتوانن لە dose ێکی دیاریکراودا ڕانە بەکاربن تا دێتەوە سەر سیستمەکە. ئەگینا میوەخۆرەکان تەنها میوەکان دەخۆن، بەڵام زیندەخۆرەکان یا ڕووەکخۆرەکان بەروبوومە دانەوێڵەکانیش دەخۆن. بەڵام لە میوەخۆریدا ئەو بەروبوومانە ناخورێ بە هەندێ هۆکار کە گەر پرسیار بکرێ بچینە زۆر سەری. باشە کاک ناسر ئێمە زۆر سوودەکانی گۆشتمان بیستووە سوودی بۆ ئەمە هەیە دەوڵەمەندە بە پرۆتین و بە فڵان و بە فڵان ئێوە چۆن لە ڕێگەی ڕووەک خواردنەوە جێگرەوەیەک بۆ ئەم سوودانەی گۆشت دەدۆزنەوە؟ لە بیرمان نەچێت من ئەچمە سەرەوەی کە منداڵ کە لە دایک دەبێ من لە هەموو مقابلەکانەوە دەڵێم چونکە جێگای خۆیەتی بەردەوام ئەمە بوترێتەوە مناڵ کە لە دایک ئەبێ پێویستی ئێجگار زۆری بە پرۆتئینە بۆی بچمی خۆی داڕێژێتەوە یعنی لە تەمەنی مناڵیدا کە ساڵی یەکەم و دووەم دەبێت شیر بخوا ڕێژەی پرۆتئیناتی شیری دایک لە ساڵ یەکەمدا دوو لە سەدە لە ساڵی دووەمدا دەگۆڕێ بۆ یەک لە سەد من پرسیاراکەم جایزە بوونەوەرێک کە لە سەرەتای تەمەنیدا پێویستی بە پرۆتۆنێکی ئێجگار زۆرە بۆ داڕشتنی بچمی خۆی بۆ خۆگرتنی ئێسقانەکان هەموو ئەم هەموو پێکهاتەکانی لە چونگە لەشی ئێمە پێکهاتووە لە ئۆرگانیکێک لە پرۆتین 2% بۆ یەکی ئەو خواردنە ئیخوا پرۆتینە. پێم ناڵێ بۆچی کە کە دائەڕێژرێ ئەو حاڵەتە هەرە پێویستی بە پرۆتین نامێنێ دواجار کە گەورە دەبێ دەبێ پرۆتیناتێک بخوا کە زۆر زیاتر لە ڕێژەی سەرەتایەتی کە 14 بۆ 20 زیاتر لە گۆشتە هەیە یا پرسیارێکی دیکە با بکەین ئایا ئەو شتانی ئێمە دەیخۆین ڕاستەوخۆ پرۆتین دەچێتە لەشی ئێمەوە یعنی لەشمان پرۆتین هەڵەمژێت یان نا سیستمی هەرس هەرچی ئەکرێتە ناوی هەرچی ئەکرێتە ناوی دەبێ شیتەڵی کا لێکی جیاکاتەوە بیشکێنێت بۆ ترشی ئەمینی جا هەرچی تێکردو ئەوە لەشە لەو شلەی کە دروست دەبێت لە ئەنجامی هەرزاو دەچێتە ڕیخۆڵەکان و هەڵی دەمژێ و تێکەڵ بە خوێن دەبێت بە پێی شوێنەکانی لەش چاو پێویستی بە پرۆتینێکە قژ پێویستی بە پرۆتینێکە پێست پێویستی بە پرۆتینێکە ئەندامانی لە لە شوێنە جیاوازەکان پێویستیان بە پرۆتینی جیاوازە ئەوە سیستمی لەشە کە ئەو شلەیە بەوێدا دەگەڕێ پرۆتینی پێویستی خۆی لەوێدا دروست دەکا نەک ئەو گۆشتێک کە ئێمە خوێنە لاو پێمان وای پرۆتینی زۆرە و پرسیارێکی یەکێ لە خاڵەکانی دیکە گۆشت ئەبێت لە ئەنجامیکی پرۆسەیەکی قورسی هەرسکردنە بشکێت بەڵام میوەکان، سەوزەکان ئەو پرۆسە قورسەی هەرسکردنیان پێویست نییە. میوەکان هەر پێش هەرس من ناوم ناوە هەرس بوون ئەوەندەیە تۆ لە دەمی خۆتا تێکەڵ بە ئاوی دەمتی بکەی قوتی بی. هەموو پێویستیەکانی هەرسبوونی ناو خۆیدا هەیە. میوەکان لە چارەکێ بۆ نیو سەعات زیاتر لە گەدەدا نامێنێتەوە ڕێک ڕواتە ڕیخۆڵەکان بۆی هەڵمژرێ. گۆشت لانیکەم ئەگەر سیستمی ئێمە ڕاهات سیستمی لەشی ئێمە ئێستا ناسروشتیە ئەگەر بۆ بە سروشتی نا زۆر کەمتر لە خواردنی ئێستێمانەوێ. واتە ئەو کەسانەی گۆشتخۆرن ناسروشتن؟ بە تەئکید هەموومان ناسروشتین. بۆ چونگە ئێمە شتە سروشتەکان بەکارناهێنین بۆ ئەوەی کە سیستمێک هەیە پێوتێ سیستمی لەشساغی سروشتی کە یەکێک لە فاکتەرەکانیان سیستمی خۆراکیە. هەژنۆ فاکتەری دیکەی تیا لەو سیستمەدا. بەڵام بۆیە تەئکید لەسەر خۆراک دەکرێت چون تۆ هەمیشە بەردەوام خۆراکەکەت دەخۆی. چێتەگەتەوە ڕۆژوەکانیش کە ئەبینی یەکەم شت کە لێ دەگێڕنەوە خواردنە. ئەمە دەبێت شتمان پێ بڵێت. لەشی ئێمە میکانیزمێکی دیاریکراوی هەیە بۆی بتوانێت لەو خواردنە سروشتیانەی کە تێیەکرێت پێویستەکانی لەش خۆی هەڵگرێتەوە. پێم ناڵێ ئەو ئاژەڵانەی کە ئێمە پرۆتئینیان لێ بەرهەم دێنین بۆ خواردنی خۆمان پرۆتئین لە کوێ دێنن؟ ئێمە گاکێویمان هەیە، فیلمان هەیە کە زۆر قەبارەیان گەورەیە لە ڕووی قەبارەوە، حەجمیان زۆر گەورەیە لەشیان زۆریش پتەوە، زۆریش بەهێزن. ئەمانە لەم ڕووکانی سەر ئەرز و لە گەڵای دارەکان کەی خۆن سیستمی لەشیان واکەم پرۆتینە دروست بێت. ئەگەر بڕیارە ئێمە ئەفزەلی مەخلوقاتی سەر ڕووی زەوین لە دوا پرۆسە یا مەسافی پەرەسەندن یا لە دوا مەخلوقین کە خودا خلقاندیتر سەر زەویدا یەعنی جەستەی ئێمە کە قورئان فەرمی لقد خلقنا الانسان فی احسن تقویم لە باشترین حاڵەت و شێوەی خۆیدا دروست بووە هەم دەروون و هەم جەستە کەواتە میکانیزمی جەستەی ئێمە لە ئاژەڵانی پێش خۆمان زۆر ئاڵۆزتر و پێشکەوتووترە باشتر ئەتوانێت لە خۆراکە سروشتەکان پێویستەکانی خۆی دابین بکات. کاک ناسر زۆر جا دەبیستین لە کۆندا دەبینین لە دراما کۆنەکاندا کە بۆ چارەسەری پزیشکی پەنایان بردووەتە بەر ڕووەک لەو سەردەمەدا واتە ڕووەک وەکو بواری چارەسەریش بەکاردەهێنرێت ڕۆکخۆران لەم بارەیەوە چی دەڵێن؟ ئەگەر بووی بە زیندەخۆر یا میوەخۆر پێویستت بە بەکارهێنانی هیچ یەک لەم خۆراکانە وەکو دەرمان نییە. ئەم دەرمانانە بۆ حاڵەتێک وەک ئێمە کە ئێستێ زۆربەمان ئەوەی کە پێوترێ هەمەچەشن خۆر یا تڵپەخۆر وەکوتێ تڵپەخۆر چونکە هەرچی چۆ سەر ئاگر قوەی حەیاتیە ئەو هێزەی کە لە ناویدا هەیە بۆ پێویستیەکانی کارەکانی پێویستی لەش و ڕۆشتن و هەموو کار و بیرکردنەوەکان ئەوەی تیا نامێنێت بەڵکو تڵپەیەک ئەمێنێت کە ئاگر کوشتێتیت بۆیە پێوتە تڵپەخۆری هەمەچەشن خۆری بڵێین. ئەگەر ئێمە بچینەوە سەر ڕێچکە سروشتەکەی خۆمان، پێویستمان بە هین نییە، بەوە نییە کە پەنا بەرینە بەر شتی دەرەکی بۆ چارەسەری نەخۆشی. ئەوەڵەن لە سیستمی لەشساغی سروشتیدا شتێک بە ناوی نەخۆشیمان نییە، بە ناوی ناهاوسەنگبوونی لەشمان هەیە. نەخۆشی ناهاوسەنگبوونی لەشە. تێگڕای یەکێک لە لە خاڵەکانی جیاوازی نێوان سیستمی باوی پزیشکی و سیستمی لەشساغی سروشتی ئەوەیە کە سیستمی باوی پزیشکی تەرکیز دەکاتە سەر خاڵی نەخۆشی. کۆی لەش هەمووی نابینێت، بەڵام سیستمی لەشساغی سروشتی کۆی لەش دەبینێت. کە کۆی لەش بیندرا، پێی وایە لە شوێنێکا کە خلەلێک دروست دەبێت، ناهاوسەنگ دروست دەبێت، سەرجەم لەش ناهاوسەنگ بووە. بۆیە سیستمی لەشساغی سروشتی هەوڵ دەدات لە ڕێی پاکسازی ناوە خاوێنکردنەوەی هەموو لەش و بەهێزکردنی سیستمی بەرگری لەش بتوانێت هاوسەنگی خۆی بێنێتەوە تایم. ئەگە هاوسەنگیەکە دروست بۆوە ناهاوسەنگی نامێنێت. بۆیە نەخۆشیش نامێنێت. بۆ ڕووەک ئەو ڕووەکە پزیشکیەکانیش کە ئێستێ بەکاردێن هەموو دەرمانێک بەڕوەکی بە کیمیایەکانەوە کە چێتە لەشەوە پرۆسەیەک کە لە ئەنجامی خۆ پاکردنەوە داخ نەخۆشی پێت بڵێن کە ناهاوسەنگی دروست دەبێت لەش ناچارە میکانیزمی بەکاربێنێ بۆ چاکبوونەوەی خۆی نەخۆشی و میکانیزمەیە ئەو میکانیزمێک کە ئێمە لێی ئەترسین ئەگەر لێی گەڕێین پرۆسەکەی خۆی تەی بکات هیچ نەخۆین پشوو بین ڕۆژووی ئاو بکەین یا تەنات بۆ ماوەیەک میوە بخۆین لەش خۆی پرۆسەکە ئەنجام بەدا و بەرەو هاوسەنگیی باتەوە بەڵام هەر شتێکی دیکە جیا لەم پرۆسەیە ئەنجام بوو ئەم پرۆسەیە وەستێنێت هەر شتێک بە ناوی دەرمان چووە لەشەوە بارقورسێکی دیکەیە بۆ سەر لەش پرۆسەی ئەسلی دەوەستێنێت ناچارە هەوڵ بدات ئەو ماددە تازدە ژەهراویانە کە چۆتە لەش بیکاتە دەر، بۆیە پرۆسە ئەسڵیەکە ئەوەستێت، ئازار نامێنێت، نەخۆشیەکە هەر ماوە بەڵام سەرپۆشی بەسەرا دانراوە، ئێستێ کەمت بووە ناچار لە شوێنێکی دیکە یا لەو شوێنەوە جارێکی دیکە سەرهەڵداتەوە. زۆر باشە کاک ناسر ڕۆکخۆران برنجیش ئەخۆن؟ ڕۆخۆران بەڵێ بەڵام میوە خۆرەکان نەخێر. میوە خۆرەکان نەخێر. میوە خۆرەکان باشە کاک ناسر تۆزە پێش ئێستا وتێ کاتێک خۆرد خواردنێک خۆراکێک بەر ئاگر دەکەوێت سوودەکەی دەمرێ ئێ خۆ برنج بە کاڵی ناخۆ. ئەخۆ عەرز دەکەم من پێم کوتی ئەوەی دانەوێڵەیە خۆراکی ئەو گیان لە بەرانەیە کە چیکەڵدانیان هەیە ئەتۆ نەگەنم ئەتوانی بە ساغی بیخۆی و نە برنج ئەتوانی بە ساغی بیخۆی هەر شتێک ئەم بامە بزانی سروشتی خۆرەکان هەر شتێک نەکرێ ئاوا بە ساغی بخوری خواردنی ئەو نییە ئەوەی چیکەڵدانیان هەیە کە دانەکانە خۆن تۆی بینی پەلەوەرەکان خۆنە ناو دەمیان ڕێ ناگرن کە دەنوکی لێن ڕێک قوتیان بۆ ناو چیکەڵدانیان لەوێ وردەزی خوردە بەردی تایە کە ئەیهاڕێ ئێمە ئەومان نییە ڕووەک خۆرەکانیش بامان لەبیر نەچێت کەڵم ڕووە خۆر وەکو ئاژەڵەکانی دیکە یەک دوو مەعیدیان هەیە کاوێژەکەن گیاکە خۆن ڕوەکەکە خۆن و دوای ئەیهێنەوە ئەیشێلنەوەی بەن و تاوەکو نێت تەواو چاکرەسەر بێ ئێمە ئەوانەمان نییە سیستمی هەرزی ئێمە لە دەمەوە تا ئەو شوێنە کە پێ وتێ سیستمی دەفع ئەچێتە دەرەوە جیاوازی هەیە لە نێوان مێوەخۆرەکان و ڕوەخۆرەکان و گۆشتخۆرەکانە ئی گۆشتخۆرەکان زۆر کورتە ئی ڕوەخۆرەکان زۆر درێژە ئی مێوەخۆرەکان نێوان هەردووکیانە ترشەڵۆکێک کە لە گەدەی ڕووەخۆرەکان و گۆشتخۆرەکان و میوەخۆرەکانیش دەردەدرێت جیاوازی کێچگا زۆری هەیە، گۆشتخۆرەکان ترشەڵۆکێکی زۆر بەهێز دەرئەدەن بۆ ئەوەی بتوانن هەموو ئەو شتانەی کە تێکەڵیان چاوان چوە هەموو شتێک ئەخۆن یعنی بەفرێشی خۆن نایخەنە سەر ئاگر کەڵبیان هەیە ڕایە کێشن بۆ هەموو ئەو شتانێک کە بە ساقی بخچێتە ناوەختێ کەمتریش ئەیجون خۆ نایجون هەرا قوتیە دەن ترشەڵۆکێکی زۆر بێ لە گەدایانە هەیە کە ئەمە شیەکاتەوانەوەی کات وەڕی خۆڵیان بۆیە کورتە بۆی خێرا کە لە گەدەوە ڕۆشتە ڕیخۆڵە لەویان نەمێنێتەوە کارلێکی نا خراپ بکات خێرا بڕاتە دەرەوە ئی ڕووەک خۆرەکان ئێزگا زۆر درێژە بۆ ئەوەی کە بۆ ناو ڕیخۆڵە وردە وردە ئەو شتانی کە تیاتی هەڵی بمژێت بەڵام ئی میوە خۆرەکان کورتە خێرا ئەی خۆی خێرا هەرز دەبێت دەچێتە ڕیخۆڵەکانەوە خێراتر هەڵدەمژرێت ئەوەندەی دەمێنێتەوە لە ڕێگەی دەفەڕاتە دەرەوە هەموو پێشتەکانی ئێمەش لە میوەکاندا هەیە شتێکە زۆر گرنگە ئێمە بیزانین سروشتی خوا کرد کە لە سەرو هێمە خوای باری تەعالایە لە ناو پێکهاتە سروشتیەکاندا پێویستیەکانی بوونەوەرانی وەک خۆی داناوە هیچ کەسێک ناتوانێت لە هیچ تاقیگەیەک ناتوانێت شتێک بەرهەم بێنێ کە وەک میوەکان ستاندارد بێ وەکو میوەکان وەکو میوەکان و ڕۆکانیش بەعاموانە کە دەخورێن باش هەر شتێک لە میوەکان و لە ڕۆکاندا هەیە ئەگەر وەک خۆی بخورێ یعنی بە پێوەرەیەکی ستاندار بخورێ هیچ کەم و کوڕێک لە لەشی ئێمەدا دروست ناکات و هەموو ئەو شتانەی کە ئێمە ئێستا لە عالەمدا دەبینین نەخۆشی هەرە باوەکان و قورسەکان و کەمی ڤیتامینەکان و هەموو ئەم شتانە لە هەمە چەشن خۆر و گۆشت خۆرەکانە زیاتر دیارە پێ و ئامارەی تاوکو نەڕۆ خۆر و میوە خۆرەکان کەمترین ڕێژە لە ناو ئەواندا هەیە ئەگەر واش بێت. هەڵەیەک لە شێوازی بەکارهێنانی خواردنەکانیاندا هەیە. باشە ئەشێ ئەو هەڵەیە چی بێ کاتێک ڕووەکخۆرێک لە کاتی بەکارهێنانی سیستمی ڕووەکخۆریدا تووشی دەبێت؟ پرسیارێکی گرینگە، ئەوەڵەن لە سیستمی زیندەخۆری و میوەخۆری یا ڕووخۆریدا زۆرخۆریمان نییە. کەم خۆری، سادە خۆری، ئەوەندەی کە پێویستە بخورێ. یەکێ لە هەڵەکان نەزانینی تێکەڵکردنی خواردنەکانە پێکەوە. ئەمە زۆر گرینگە بیزانین. چونگە پرۆتینەکان و نیشاستەکان نابێت پێکەوە بخورێن بەجیا ئێمە هەمانە ئێمە ڕۆکمان هەیە یا میوەمان هەیە هەردووکی تایە بەڵام ڕێژەکانیان جیاوازە باڵانسی نێوان نیشاستە و پرۆتین لە ناو میوەکان دێ دانێکیان بەسە دانێکیانە باڵا دەستە ئەگەر ئەوەی ڕێژەکانیان زۆر بێت تەنانەت لە ناو گەدەدا ئەوانش قورسی دروست دەکەن بەڵام قورسەکان و کوین دەرەوە نەکەیتە ناو جەستەوانی تێکەڵ تێکەڵکردنی ناسازگاری خواردنەکان پێکەوەچێک لە هەڵەکانە چونکە ئێمە دەبێ بزانین پڕۆتین بەجیا نیشاستە بەجیا زۆر سادە بیڵێم سفرەمان با سادە بێتەوە چەند شت پێکەوە داننین بۆ نمونە ئێستێ کە نان کە دانەوێڵەیە و خواردنی میوەخۆرەکان نییە برنج دانەوێڵەیە خواردنی میوەخۆرەکان نیە بەڵام عامی خەڵک کە ئێستێ دەیخوا ئەکرێ برنج و شلەیەکی سادە بەبێ گۆشت بەبێ فاسۆلیا کە پرتۆینی زۆرە یان برنج و زەڵاتە پێکەوە نان و زەڵاتە پێکەوە ئەوانەی گۆشتخۆر و ناتوان گۆشتەکە واز لێبێن گۆشت و زەڵاتە و سەوزە پێکەوە نەک تێکەڵکردنیان ئەمە بۆخی ئەمە ڕێکخۆریەکە ساتم کردی گۆشتی شبەکارێ نا بەس ڕێکخۆریە گۆشت و نەک بە نانەوە نەک بە برنجەوە بەڵکو بە زەڵاتەوە بە زەڵاتەوە چونگە بۆی لەش بتوانانی لانی کەم کە هیلاکت کردووە کەمتر هیلاک بێت بەڵام لە میوەکانە ئەگەر نازانین چۆن تێکەڵاویان کەین، سێ کتێبێکم لەبەر دەستە یەکەم بە کوردی لە فارسیەوە شێوازی تێکەڵکردنی خواردنەکان بۆ هەردوو بواری ڕێکخۆری و هەمە چەشن خۆری میوەخۆریەکانی ئەوەی تیا کە چی بکەن باشترە. تا ئەو کاتێک کە دەزانین چۆن ئەمانە تێکەڵاوکەین هەر کات ویستمان شتێ بخۆین با بە تەنیا بیخۆین. سفرەکان ئەگەر سادە بوون هیلاکی کەمتر بە جەستە ئەگا و کەمتریش نەخۆش دەبێت و بارقورسی لەسەر دەروون وشمان نامێنێ و ئاسوودەتر ئەبین. زۆر باشە کاک ناسر بێگومان جیاوازی هەیە لە نێوان جەستەی ڕووەک خۆر و گۆشت خۆردا ئەمە باسی ئەم جیاوازیانم بۆ بکەی بۆی دواتر بێمە سەر جیاوازی ڕووەک خۆر و میوە خۆریش. وەکو جەستە وەکو جەستە ئێمەمانان هەمووی ئۆرگانیسمێک وەکو یەک وایە ڕاستە لە ڕووی تەندروستیەوە بێگومان کە دێی تۆ گۆشت دەخۆی چونکە بار قورسێکی ئێجگار زۆر ئەچێتە سەر لەشی تۆ و خواردنی سروشتی تۆ نییە لەش ناچارە کاری زۆرتر بکات 70% ئەو وزەی کە خۆراکی گۆشتی دەیدا بە تۆ بۆ تۆ نیە بۆ هەرسکردنی خۆیەتی یعنی لە ماندوێتی توش دەکات ئەو ماندوی توشەکە هی چونکە ئەتۆ وزە لە کیس دەچێ لە لەشیش بە وزە ئەجوڵێ و باشیش هەرس نابێت و باشیش هەڵنامژرێت و سیستمی دەفری ئێمەش چونگە ناهێڵێن بحەسێتەوە باش ناکرێتە دەرەوە لەش ئەبێ چی لێ بکات ئەبێ هەموو ئەو زیادانەی کە بۆی هەرس نەکراوە کە ماوەتەوە لە لەش بیخاتە شوێنە جیاوازەکانی جەستەوە زۆربەی نەخۆشیەکانی دڵ مێشک جەڵدە هەموو ئەمانە لە هەمەچەشن خۆرەکان و گۆشتخۆرەکاندا هەیە نەک لە ڕووەخۆر و میوەخۆرەکاندا بۆیە گۆشت بە حوکمی ئەو کرۆسترۆڵەش کە تیایەتی ئەو چەوریەش کە تیایەتی و جارێکی دیکەش دەڵێمەوە چونکە خۆراکی سروشتی ئێمە نییە تووشی زۆربەی ئەو مزاعفاتامانەکە کە لە ڕۆژدا تووشی دەبین لە ژیاندا تووشێ بین ئەمە یەکجی خۆ تووش ناکە زۆر سیرکە کە ئێمە یەک ژەمی قورس دەخۆین و گۆشتی تیا دوای خواردنەکە خەوت دێ بۆچی چونگە ئۆرگانێکی ئەسلی سیستمێکی بیرکردنەوە لێمەدا کە مێشکە پێویستی بە ئۆکسیژنە دەبێ خوێن بیبات کاتێک کە تۆ گەدەت ئاوساوە ناچار هەرزی کە ئەم سیستمە کار بکە بۆی کە چی تیا بکاتە شلەیەک هەرس بکرێ خوێن دەبێ بچێت بۆ ماسولکەی گەدە گەدەش ماسولکەیە خوێنی دەوێ کە خوێنی زۆرتر بۆیە چوو خوێن بۆ ئۆرگانەکانی کە کەمتر دەچێت یەکێک لە ئۆرگانانەی کە لەمویان پێویستە ئۆکسجین و خوێنی بۆ بچێت مێشکە ئەو ڕێژەی ئۆکسیژنەی کە بۆ کارکردنی مێشک پێویستە کەم دەبێتەوە ناچار تۆش تووشی خەواڵوویی بی. زۆر باشە کەواتە جیاوازی نێوان تەندروستی کەسانی ڕووەکخۆر میوەخۆر چییە؟ ئەوانە پێکەوە نزیکن لە هەمان لە هەمان وزەیە کە ئەوان ڕەنگە وزەیەکی زیاتریان بێ بۆ هەرس کەمتر ئاسوو دەبن و کەمتر بتوانن توانا ڕۆحیەکانیان و گەڕ بخەین لە بیرمان نەچێم ئەخۆ مرۆڤ ئەخۆ تاکڕەهەند نییە کات بێت ئەم دنیا و تەنها بخوا و بخەوێ بڕوا ئەرکێکی لەم ژیانەدا هەیە کە یەکێک لە گرنگترین ئەرکەکانی پەروەردەکردنی ڕۆح و شتە واتایەکان و مەعنایەکان و مەعنەویەکانە لە دەروونیدا. میوە خۆرەکان بە حوکمی ئەوەی کە ئێسێ سەعدی شتێکی ئەڵێ دەروونە تەعام خالی داتا و نوورێ مەعرفەت دەرەنگ بینی. هەمبانەکە لە خواردن کەم کەرەوە هینکە بەتاڵکە تا تیشک و نوری مەعریفەی تیا بینیەوە ئەم مەعریفە اکتسابی نێو کتێبەکان نا مەعریفەیەکی دیکەیە مەعریفەی شهودیە کەوا لە بابی عرفان و عرفا چاکترە زانن لەوە قسە بکەن ئێستا کاتەکە ئەوە نیە تا بچینە سەر ئەو بابە بۆیە کە لەش ئاسوودە بوو هێواش بوو سووک بوو قدرەتێکی دیکەی ڕۆحی کە لە توایە وەگەڕەکەوێ لە یۆگادا ناوەندەکانی وزە هەیە کە پێوتە چاکرا یەکەم ناوەند تا سێم ناوەند یەکەم ناوەند کە وزەکە تیاگیری خوات لە ڕێی شەهوەتڕانیەوەیە کە ئەوەستێ وزە لەوێ قەچی زەمێنێ نایەڵێتەوە گەشە بکەی ئەگەر لەوێش دەرچوو دووەم ناوەند بە زۆر خۆریە یا تێکەڵە خۆری و نەشاز خۆریە کە لەوێ ڕایگری و نایەڵێ دەرباز بێت بۆیە خێرا بەسەریان ئەهمتۆمە زۆر هەڵەگرن سێیەم ناوەندیش ئەوەی وزەکەی تیاڕاگرێ و نایەڵێ بزورە غرور و تەکەبورە زۆربەی ئەوانەی کە گۆشتخۆرن زۆر مەغرورن لوت بەرزن خەڵکی دیکە وەک خۆیان سەیر ناکەن، بوونەوەرانی دیکەش وەکو بوونەوەرێکی سروشتی سەیر ناکەن، بەڵام ئەوانەی ڕووەکخۆر و میوەخۆرن چونکە سروشتی دەبنەوە و دەزانن هەموو بوونەوەرانی سەر ڕووی زەوی لە یەک شتەوە دروست بوون کە وزەیە یان مەدانێکی کوانتۆمیە کە بەسەر هەموو ئەم بوونەوەرانیان زاڵە بۆیە بەسوک سەیری ئەوان ناکەن ڕێزیان دەگرن خۆشیان دەوێت کەم خۆشویستی بۆ ئەوان بۆ کەسانی دەوروبەریش زیاتر دەبێت. میوەخۆرەکان و ڕووەکخۆرەکان ئەهوەنتر و ئارامترن لە گۆشتخۆرەکان و هەمەچەشنخۆرەکان. لە ڕووبەڕووبوونەوە لەگەڵ گیروگرفتەکانیشدا ئارامترن، مەنتقیترن و زوو هەڵناچن. بۆیە هەموو ئەمانە گرنگ ئەگەرچی ئەمانە زۆر خێرا بەسەریان تێپەڕین. ئەمانە گرنگن ئەم جیاوازیان ئەم جیاوازیانن کە دەکرێت لە سیستمێکی خۆراکیدا ئێمە تووشمان بێت. یا سوودی لێ ببینین بۆ ئەوەی کە کۆمەڵگاکەمان بێتە کۆمەڵگایەکی مەنتقی تر و ئەهوەنتر و ئارامتر. هەتا زۆر خۆر بین تەماعیشمان زیاترە و گۆشتخۆری تەما زیاتر دەکا. گۆشتخۆری هەڵپەی جنسی زیاتر دەکا. گۆشتخۆری و زۆرخۆری هەڵپە بۆ ماڵی دنیا زیاتر دەکا. هەڵپە بۆ بەدەستەوە گرتنی دەسەڵات زیاتر دەکا. هەڵپە بۆ شەڕکردن زیاتر دەکا. نەکەیەتی لەسەر ئاستی کۆمەڵایەتیشدا جیاوازێکی زۆر دیارە کە تۆ کە تۆ لە ناخەوە ئەهوەند بووی ئاشتی خواز بووی هێمن بووی ڕووبەدەریشتەوە لەم شتانە پیشانە دیتەوە ئەی ئەگەر کۆمەڵێکی زیاتر ئەمەیان بچی کۆمەڵگاکە بەرەو ئەهوەندتر دەچێت. زۆر باشە کاک ناسر زۆر جا کاتێک تاکێک نەخۆش دەکەوێ نەخۆشیەکی درێژخایەن بێ نەخۆشیەکی کورتخایەن بێ کاتێ دەچێتە لای پزیشک پزیشک ئەڵێ ئەم فترەیە لە گۆشت و بابەتە گۆشتەکان دوورکەوەرەوە زیاتر پەنابەرە بەر ڕووەک خواردن ئەپرسم، ڕۆک خواردن چارەسەرە یان خۆپارێزییە لە نەخۆشی؟ یەک شت پێم خۆشحاڵم کە ئەڵێ هەندێک دکتۆر وا دەڵێن. ئەسڵەن سیستمی باوی پزیشکی شتێک بە مانای پارێز کەمتر تخونیەکەوێن. پێم خۆشە خۆ ئێستێک لە تەوێستم وا دەڵێن هیوادارم پزیشکەکان گەیشتمەنەوە ئەو قەناعەتێک کە نەخۆش کەوتی لانی کەم لە گۆشت خواردن دوورکەوەرەوە. هیچ یەک لەم شتانەی کە ئێمە دەیخۆین چارەسەر نین. بەڵکو تەنها پێویستیەکانی لەشت دابینەکەن. ئەوەی چارەسەرە پشوویە کە تۆ بە لەشی ئەدەی. ڕووەک هەمەچەشن خۆری و گۆشت خۆری هیلاکت ئەکا نایەڵێ پشوو بات بەڵام میوە خۆری ڕووە خۆری پشوویەکی زیاتر بە جەستە دەدا و لە جیاتی ئەو وزەیە بۆ هەرسکردن و دەفع بەکاری بێنێ بۆ نۆژەنکردنەوەی خۆی بەکاری دێنێ لەش خۆی سیستمی خۆ چارەسەری هەیە لەبیرمان نەچێت هیچ یەک لە خواردنەکان نیم هەستێک یەک دوو کتێبێ بە ناوی ڕۆژووی ئاو تەرجەمەم کردوەتەوە ئاو نییە چارەسەر دەکات تەنها پشووێک بە خۆتت داوە کە پشووت بە خۆت دا سیستمی خۆچارەسەری لەش ئەکەوێتە کار. لە جیاتی ئەوەی وزەکانی بۆ شتی لاوەکی بەکاربێنێ، لە ناو خۆیدا دەگەڕێ، ئەو شوێنانەی ئازاریان چەشتووە ساڕێژیان دەکاتەوە، برینەکان وێک دەخاتەوە، چاڵچۆڵەکان پڕ دەکاتەوە، ناهاوسەنگیەکان هاوسەنگ دەکاتەوە. چی؟ لەش. ئەو وزەی کە خوا بە مرۆڤی بەخشیوە لە ناو لەشیدا. قودرەی ڕۆحی یان مرۆڤ هەموو ئەو توانایانەیە کە بیکات، بەس پشووی پێ بە. سیستمی خۆراکی یەکێک لەو ڕێگایانەیە کە توانێت پشووی بەردەوام بە لەش بدات. ڕۆژووی ئایینەکان بەشێکی بۆم پشووەیە کە لەش ئەم پشووە بدات هەم لە باری تەندروستیەوە باشتر بێت هەم بواری ڕۆحیشی گەشە بکات بواری ڕۆحی گەشە بکات خوا خواردن ناخوات یعنی یەکێک لە سفاتی ئیلاهی کە لە تۆدا دروست دەبێت سفاتی ئیلاهیکان دروست دەبێت ئەوەیە کە تۆ کەمتر بخۆی یا هەر نەخۆی بۆی ئەو بەشە ڕۆحیەکە بەشێک کە پێوتە بارقەیەکی ئیلاهی ڕۆحە ئەوەش گەشە بکات کە ئەوە گەشەی کرد لە زۆر بواری دیکەدا مرۆڤ ئاستەکەی بەرزتر دەبێتەوە و ئەبێتە مرۆڤتر خۆ نابێتە خوا بێتە دەبێتە مرۆڤێکی ئیلاهی ئینسانتر دەبێت مرۆڤتر دەبێت لە حاڵەت ئاژەڵەکەمان وێ دەڵێمان هەمومان ئەچینە دەرەوە چونگە ئێمە پێکاتون لە هەردوو خەسەتی ئاژەڵی مرۆیی لەوانە کەمتر ڕەنگ کاڵتر دەبنەوە. و خەسڵەتە مرۆیەکان تۆختر دەبنەوە لە مرۆڤدا. زۆر باشە کاک ناسر عومەر وەرگێڕ و شارەزا لە بواری لەشساغی سروشتی زۆر سپاس بۆی ڕاستەخۆ لەگەڵ ئێمە ئامادە بووی کاک ناسر سپاس بۆ تەواوی سپاس بۆ زانیاریەکان. ئێوەش بەو دەرفەتە گەرچی ڕەنگە نەمانتوانی بێ زۆر شت بڵێین لەسەر بابەتەکە چون زۆر ئەو هەڵدەگرێ مەفهومەی بەڵام کە ئێمە ئەمانویست بگات گەشت. هیوادارم توانی بێتمان کەمێک بگەین هەرچی ئینشەڵا نەبێت. زۆر سپاس کاک سپاس. ناسر.